اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەچێتە هەموو جێگایەک چوار مزگەوت نەبێ بە کۆی لەفزەکان مسجد الحرام کعبە مسجدی هذا مزگەوتی مدینە و بيت المقدس مزگەوتی قدس و مسجد طور لە طوری سینا مەسجدێک هەیە هي و جێگایی کە موسی علیه السلام بە حساب لێوە قسەی لەگەڵ الله کردووە جل جلاله یەهود کردوێتی بە معبدێک و مەسجدێک وابزانم دوایش مزگەوتێ لە پاڵێ دروست کراوە. بەس ئەو چوار شوێنە ناتوانێ بڕوا ئیتر بۆ هەموو جێگایەک ئەتوانێ بڕوا. قودس زەوی پێغەمبەرانە، طور شوێنی تەکلیمی موسا ناتوانێ نزیکی کەوێ، مەکە و مەدینەش مەکە ئیبراهیم اللە جل جلاله بۆی حەرام کردووە، مەدینەش بۆ رسول اللە صلی اللە علیه و سلم ناتوانێ بچێتە چوار شوێن، هەموو شوێنێ ئەڕوا. وە بە تەمیمی داری و ئەوانە ئەڵێت هەر بمەوێ نزیکی مەکە بکەوم مەلایکەت لەسەر هەموو کۆڵان و هەموو سەرسوچێکی وەستاوە با بڵێین گورزیان پێیە و لێمەدەن ناتوانم نزیکی بکەوم. مەدینەش هەروەها یەتە سەبخەیەک لە بەینی ئوحد و شاخەکانی مەدینەیە لەویا پەکێکەوە ناتوانێت بڕواتە پێشەوە لە دوورەوە مەسجدی نەبەویە بینێ ئەڵێ هذا قصر محمد وە قەسرەکەی محمد صلی الله علیه وسلم بە مزگەوتەکە ئەڵێ قەسر پێی ناڵێ مەسجد. ئەگەر پێی بڵێ مەسجدەوە دانەنێ بەوەیە کە ئەبێ شوێنێک هەبێ سوژدەی بۆ ئەڵڵا تیا برێ بۆ دانی پیا نانێ چونکە ئەو قەناعەتی وایە نابێ شوێنێک هەبێ سوژدەی بۆ ئەڵڵا تیا برێ. باشە بۆ؟ چونکە خۆی پێ خوایە. خۆی پێخوا یەکەم جاریە خۆی وەکو ڕزگارکەرە پیشانەیە دوایڵە پێغەمبەرم دوایڵە خوا خۆی هەڵە خوا خۆی.